سلطان لبید بینرانی کورسات نیوز من را توفیقم لالکم شوی پانوراما پیتانگیشی نو بخصو باز کردن لسر یچیتی و پارتی لبردم ریکوتنی استراتیجی و قیرانکان دا لرابردو کاتی که یچیتی نشتیمانی کردوسان و پارتی دیموکراتی کردوسان لچارچوی ریکوتنی استراتیجی ریکوتن لسر کومل خالی گرنگ که لو سردمانه دا توانیان لحریمی کردوسان کومل کی زور قیران و کێشەکانی هەم نێوخۆی خۆیان هەم نێو هەرێمی کوردستان بەرەو چارەسەرکردن بەرن هەم بە ڕێکەوتنی ستراتیژی نێوان یەشێتی و پارتی توانیان بە بەرەیەکی یەکگرتوو بچنە بەغدا لە دوای ساڵەکانی 2003 بۆ ئەوەی کە پشکی هەرێمی کوردستان و مافەکانی هەرێمی کوردستان و پرۆسەی دەستکەوتەکانی هەرێمی کوردستان لە چوارچێوەی دەستوری عێراقیدا بۆ خەڵکی کوردستان بەرجەستە بکەن یەشێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان دەمێکە باسیان لە ڕێکەوتنی ستراتیژی نێوانیان نەکردووە بەڵام لە چەند ڕۆژی ڕابردوو هەندێک قسە لێرە و لەوێ لەلایەن ئەندامانی باڵای یەشێتی و پارتی لەسەر ڕێکەوتنی ستراتیژی کرا بە ئاراستەی هەم هەڵوەشاندنەوەی ڕێکەوتنەکە هەم بەردەوامبوون لەسەر ڕێکەوتنی ستراتیژی لە نێوان هەردوو لادا بەردەوامبوونی ڕێکەوتنی ستراتیژی لە نێوان ئەم دوو لایەنە سەرەکیی هەرێمی کوردستان تا چەندە گرنگە بۆ ئێستاوە بۆ داهاتووە بۆ بەشداری کارایی حکومەتی یەشێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان لە حکومەتی داهاتووی عێراقیدا یەشێتی نیشتیمانی و پارتی دیموکرات تا چەند ئەتوانن لە چوارچێوەی ڕێکەوتنی ستراتیژیدا ئەو قەیرانانی کە لە ئێستادا لە هەرێمی کوردستان هەیە لێرە و لەوێ قسەی لەسەرەکرێت ئەتوانرێت چارەسەر بکرێت ئەم ڕێکەوتنە ئەگەر جارێکی دیکە زیندوو بکرێتەوە ئەتوانێت کۆدەنگی و یەکانگیری نێوان هەرێمی کوردستان لەگەڵ سەر جەملایەنەکانی دیکەی هەرێمی کوردستان بێنێتە ئاراوە ئەم شەو گفتوگۆکەین لەسەر ئەم بابەتە گرنگە بە میوانداری هەرێک لە میوانە بەڕێزەکانم کە لە ستۆدیۆ لەگەڵ من کاک سەرباز بەنووی کادری پێشکەوتووی پارتی دیموکراتی کوردستان بەخێربێ کاک سەرباز سوپاس دەکەم هەروەها کاک پێشڕەویسی کادری پێشکەوتووی یەشێتی بە هەمان شێوە لە ستۆدیۆ لەگەڵمانە بەخێربێ کاک پێشڕەویسی سوپاس دەکەم بە ڕوخسەتی جەنابت با لە کاک سەرباستەوە دەست پێ بکەین کاک سەرباز یعنی بینیمان ڕێکەوتنی ستراتیژی لە ڕابردوو بەرهەم و سوودی گرنگی هەبوو بۆ خەڵکی کوردستان و بۆ هەرێمی کوردستان بۆ خودی هەردوو حیزبەکەش بەڵام ئەم ڕێکەوتنە ئێستا کاڵبووەتەوە وە قسەشی لەسەرەکرێت کە هەر نەماوە خوێنەوەتان لەم بارەیەوە چی بڵێ وەڵا سەبارەت بە مێژووی ڕێکەوتنامەی ستراتیژی ئەو ڕێکەوتنامە گرنگەی کە کۆتایی بە شەڕی ناوخۆی هێنا و بۆ زەمانێکی زۆر باش ئارامی و ئاسایش و ئیستیقراری لە هەرێمی کوردستان بەرقەرار کرد و لە نەتیجەیە هەرێمی کوردستان بە قۆناغی بوژانەوەی ئابووری سەقامگیری دروستبوونی لە جۆرێک لە دڵنیایی و پێکەوە سازان و پێکەوەڵکردن و پێکەوە هاوبەشیکردن بەتایبەتیش لە نێوان دوو هێزە سەرەکیەکەی کوردستان کە پارتی دیموکراتی کوردستان و یەشێتی نیشتیمانی کوردستانە ڕێکەوتنامەیەکی گرنگ بوو پڕبایەغ بوو و تا ئەم ڕۆژ کە جۆرێک لە ئارامی و سەقامگیری هەیە لە هەرێمی کوردستان بەرمبنای ئەو ڕێکەوتنە و ئەو لە یەکتر تێگەیشتن و پێکەوە کارکردنە بووە لەبەرەوە وازانم تا ساتێک کە ئەو ڕێکەوتنامەیە کارا بوو و کاری پێوەکرا هەردوو هێزی لایەنی سیاسی پێوی پابەند بوون ڕێکەوتنامەکە دەستکەوتی گەورە و گرنگی بۆ خەڵکی کوردستان پێبوو و توانی هەرێمی کوردستان لە دۆخی نەشڕنە ئاشتی یاخود شەڕی ناوخۆ بگوازێتەوە بۆ دۆخی ئاشتی پێکەوە هەڵکردن گفتوگۆ یەکتر قبولکردن دروستکردنەوەی پەرلەمان و حکوومەت و مؤسسات لە هەرێمی کوردستان لەبەرەوە لە کۆی گشتیە ئەتوانین بڵێن ڕێکەوتنامەی ستراتیژی کۆمەڵێک دەستکەوتی گرنگی بۆ هەرێمی کوردستان و بۆ ئەو پێشکەوتنانەی کە لە قۆناغیانی دواتریش هەرمی کوردستان بەخۆیەوە بینی و بۆ ئەو ئاستەی کە لە دوای پرۆسی ئازادی لە عێراق بینیمان کە هەرمی کوردستان لە معادلەی نێودەوڵەتی لە معادلەی ناو عێراقا لە هاوچێشەکانی ناوچەکەیە قورسایەکی باشی هەبوو وەکو جۆرێک لە دیفاکتۆ توانی خۆی بسەلمێنێت و بەرمبنای ئەم ڕێکەوتنە و ئەم تێگەیشتن و هاوبەشیکردن و کاری هاوپەیمانیە وای کرد کە هەم لە ناو عێراق لە لای هێزە عێراقیەکان کورد سەنگ و قورسایەکی تری هەبێ و هێزەکانی تەحالوفیش هاوپەیمانی نێودەوڵەتی مامەڵەی هەرمی کوردستانیان نەکرد وەک یەکێک لە پایسەرەکیەکانی هێز لە عێراقا لەبەرەوە باوەڕمان وایە کە ڕێکەوتنامەیەکی گرنگ بوو بەداخەوە کە دۆخێک خوڵقا لە ماوەکانی ڕابردووە کە ڕەنگە واهاتووم کە زۆر بە ئاراستەی گرژیە قسە نەکەین بەڵام بە هۆی هەندێک هۆکار بەتایبەت لە نێو ماڵی یەکێتی و ئەو زەمانەی کە بزنەوەی گۆڕان لە یەکێتی جیابوویەوە یعنی هەندێک خلافات دروست بوو لەوەی کە ڕێکەوتنامەکە تەعەن کرا و جۆرێک لە هێز و لایەنی سیاسی دروست بوو کە
تعنی ڕێکەوتنە گەپکە باوەڕی من ڕوانگێکی خراپ بوو زۆر گرنگ بوو کە ئەو ڕێکەوتنە بەردەوام بێ جەنابت باسیەوە کرد کە زیندوو بکرێتەوەوانێت لە تایتەڵەکەیە من باوەڕم وایە ئەگەر زیندووش نەکرێتەوە کرێ ئێمە ڕێکەوتنێکی دیکەی ستراتیجی بکەین بەرمە بنای عقل بەرمە بنای ڕەوشی تازەی سیاسەت لە کوردستان و لە عێراق پارتی دیموکراتی کوردستان نەگۆڕاوە بەرامبەر بە نزیک بوونەوە ڕێکەوتن لەگەڵ یشێکی نیشتیمانی کوردستان کاگ هاوڕێیە هەر لەم تەلەڤیزۆنە و لە تەلەڤیزۆنی کوردستان تیڤیش چەند جار لە بەرنامەی تەلەڤیزۆنی بەشدار بووم باوەڕم وا بووە کە پێکەوە سازانی پارتی و یەکێتی و پێکەوە کارکردنیان دەستکەوتی زۆر گەورەی بۆ کوردستان هەبووە و لە هەر مەرحەلە و لە هەر قۆناغێکشا پارتی و یەکێتی گرژ بوون لە یەکتر دوور بوون هەم خۆیان هەرم دوولایەنە سیاسەکە زەرمەن بووین و لە کۆتایی خەڵکی کوردستانیش زەرمەن بووە لەبەرەوە باوەڕمان وایە ئێمە لە پارتی دیموکراتی کوردستان لە پێناوی قازانجی خەڵکە ئەبێ لە یەکێتی نیشتمانی کوردستان و تەواوی هێز و لایەنە سیاسیەکانی کوردستان نزیک بین تەبا بین گفتوگۆ بکەین پێکەوە کار بکەین و ئێمە محکومین بۆی کە پێکەوە بژین پێکەوە کار بکەین ئەو محکومبوونەوەمان لە یەکات کە باوەڕمان بۆ هەبێت کە پێویستە لە بینی پارتی و یەکێتی پارتی و بزوتنەوەی گۆڕان پارتی و هێز و لایەنە سیاسیەکانی تر بەڕاستی گفتوگۆ هەبێت لە یەکتر تێگەیشتن هەبێ و ڕێکەوتنی شەبێ تا ئاستیەوەی ڕێکەوتنەکە ڕێکەوتنی ستراتیژیش بێ دەستخۆش کاک سەرۆس پاسم کاک پێشڕۆیانی کە ڕێکەوتنی ستراتیژی وەکو کاک سەرۆس ئاماژەی پێدا کە ئەم هەموو بەرمەبنایە هاتۆتە ئاراوە لە چوارچێوەی ئەم ڕێکەوتنە ستراتیژیە کە هەمووی لە بەرژەوەندی کۆمەڵانی خەڵکی کوردستان بۆ لە بەرژەوەندی بەدەستهێنانی دەستکەوتەکان بۆ لە بەرژەوەندی سازانی نیشتیمانی بۆ لەم هەرێمە لە بەرژەوەندی ئاشتەوایی نیشتیمانی بۆ لەم هەرێمە بۆ ئەم ڕێکەوتنە بەرەو ئاراسەی کاڵبوونەوە ڕووی بۆ ئێستا قسە و باسەکە لەوەیە کە بۆ نمونە بەرپرسێکی باڵای پارتی دیموکراتی کوردستان لای ئەو ڕێکەوتنە هەڵوەشاوەتەوە بەڵام لە بەرامبەرە بەرپرسێکی باڵای یەکێتی نیشتیمانی کوردستان ئەڵێ یعنی هەڵنەوەشاوەتەوە ئەتوانرێ هەر کاری پێبکرێ بەڵام خۆ دەکرێت یعنی ڕێکەوتنیشی گشتگیرتر و ستراتیژیتر لەوەی ڕابردوو بکرێت لە نێوان یەکێتی و پارتی بۆی ئەم دەستکەوتانی کە هەیە بە فکڕۆنە ڕاوەڕاستی هاوبیرتم وێڕای ئەوەی ڕێکەوتنی هەردوو هێزی سەرەکی لە باشووری کوردستانە لە ماوەی ڕابردوو هۆکار بوون بۆ نەهێشتنی ئاساری دێ ئەو دی و ئەو دیوی دێگەڵە وێڕای ئەوەی ڕێکەوتن نامەی نێوان هەردووک هێز مای زۆرێک لە جۆرەکان ئاشتەوای بوو لە کۆن لە نێوان کۆمەڵانی خەڵکی کوردستان وێڕای ئەوەی ئەم ڕێکەوتنە بووە هۆکار بۆی بە قودەنگێکی بەهێزتر و زۆڵالتر بچینە بەغدادا کۆچی لە مافەڕەواکانی کۆمەڵانی خەڵکی کوردستان بکەین بە تایبەت لە قۆناغە گرنگەکانی نووسینەوەی دەستور بە تایبەت لە داڕشتنەوەی عێراقە هەم لە کاتی ئەنجومەنی حکومە ئینجا دواتری شۆ دروستکردنی حکومەتی عێراقیە هەموو ئەوانە وێڕای ئەوەی کۆمەڵی خاڵی بەهێزن بەڵام بە تێپەڕبوونی کاتە ئەگەر بە شێوە نەزەریەکەش لێرە و لەوێ بەرپرسێک نەفی کردی یان هێمای بە هەڵوەشانەوە کرد بەڵام بە شێوە واقعەکە بوونی هەیە بۆ بوونی هەیە هەرێمی کوردستان باشتر گەورەتر فراوانتر باشووری کوردستان پێک هاتووە لە سێ زۆنە زۆنی سەوزی کۆن زۆنی زەردی کۆن زۆنی ناوچە جێناکۆکان کە مە ناوچە بە لە دەستوری هەمیشەی عێراقا بە ناوچەی مادەی 140 ناوبراوە بە تازەترین ئاماری هەڵبژاردن ئەگەر چیە تا ئێستا دەبێتە بنەمای داڕشتنەوە یان دروستکردنەوەی حکومەتی داهاتووی عێراقیشە لە زۆنی زەردی کۆن کە پێکاتووە لە هەردوو شاری هەولێر و دهۆکا پارتی دیموکراتی کوردستان هێزی براون وەکو چۆن لە زۆنی سەوزی کۆن هەردی یەکێتی نیشتیمانی کوردستانە هێزی براون بە هاوشێوە لە ناوچە جێناکۆکەکان کە سواری کەرکووک و تازە خورمات و خانەقیشە یەکێتی نیشتیمانی کوردستان براون کەواتە پرسیار لێرە ئەمەیە دو هەمین کۆبوونەوەی نێوان هەردووک سەرۆک کەسی یەکەم لە یەکێتی نیشتیمانی کوردستان و کەسی یەکەم لە پارتی دیموکراتی کوردستان بە ڕێزان کاک مەسعود بارزانی و کاک پاول تاڵەبانی ئەو خۆلەوەی هێما بۆ کرا کۆدی یان بنەمای چوونە بەغدا لەسەر بنەمای یەکگرتووی بی ئەمە جۆرێک لە جۆرەکان دان پێدانە بە بەردەوامی ئەم ڕێکەوتنامە وێڕای ئەوەی لێرە و لەوێشە کەسێک باز دەکات بەڵام ئەمەی پێی دەوتێ کۆبنەوە فەرمیەکان ئەمەی پێی دەوتێ دیدارە فەرمیەکان ئەمەی پێی دەوتێ دانیشتنە فەرمیەکان هەمیشە هێمایان بۆەوە کردووە ئەم ڕێککەوتنە پێویستی بە بەردەوامی هەیە ئەگەر چیش بەردەوامە بەڵام لە ماوەی ڕابردوو بە هەموو ئەو گۆڕانکاری سیاسیانەی کە لە ناوچەکە ڕووی داوە چونکە ئێمە لە بیرمان نەچی ئێمە چەقی ڕۆژهەڵاتی ناوەڕاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست دنیایە گۆڕانکاری لە ماوەی ڕابردوەوە بەسەری داهاتووە لە ناویشە هەر زۆنەکانیشەوە بنمە ئەم گۆڕانکاریانە وای کرد بە شێوەیەک لە شێوەکان فۆرمی ڕێکەوتن نامەی ستراتیژی بگۆڕێ بەڵام لە کردارە لە ئێستای بوونی هەیە خەڵکی سیاسی خەڵکی ناسیاسی خەڵکی درسۆز خەڵکی نادرسۆز
خەڵکی دۆستەکانمان لەسەر ئاسی دەرەوە دۆستەکانمان لەسەر ئاسی ناوە هێما بۆەوە دەکەن کە ئێمە کورد پێویست دەکەم لەبەردەم قۆناغ گۆڕانکاریە کە پێشبینی دەکرێت ڕوبەڕووی عێراقا ببێتەوە باشترین هۆکار ئەوەیە بەر لە هەموو شتێکە لە هەرێمی کوردستانە یەکگرتو بین ئینجا لەوێ بچینەوە بەغداوە کاتێک منەو قسەم جاری تریش وتووە لە پێم وایە لە بەرنامەی جەنابت و بەرنامەی تریشە کاتێک ئەگەر لە هاوڵاتیەکی زۆر سادەی شەقاما بپرسی کە پێویستیش نەکا بە دواداچوون یان متابعی سیاست بێ یان متابعی هەواڵە سیاسەکان بێت لێی بپرسە باشترین کاتەکانی کۆمەڵانی خەڵکی کوردستان لە باشووری کوردستان کامانن دەڵێ ئەو کاتانن کە جەنابی مامزرا بەر لە ژیان ئاوایی لە بەغدا بوو لەوێ و نوێنەراتی کوردی دەکرد بە پاڵپشت بە کاک مەسعود بارزانی بە پاڵپشت کاک بە سەلاحەددین محەممەد بەهادین بە پاڵپشت بە مامۆستا عەلی باپیر ئەمانە وای کرد بوو تیمێکی یەکگرتوو لە پشتەوەی جەنابی خوالێ خۆش بوو جەنابی مامزرا لەوێندەرەوە بن بتوانن باشترین یان لە ئەو ساوە باشترین داکۆچی لە کووردا بکەن دەزانی لە هەموو ڕووداوانەی ڕیفراندۆم و 16 ئۆکتۆبر وانە کە ڕوویدا باشترین سەچی بەر پارێزگاریکردن لە هەرێمی کوردستان بریتی بوو لەو دەستوور هەمیشەی عێراق کە زادەی یەکگرتووی ئەم دوو هێزە بوو هاوبەشی هێزەکانی باشترین دەستکەوتیشیان بۆ کورتیان نووسیوەتەوە بەڕاست بێگومان ینی ئێستا کورد لەسەر ئاستی کادرە باڵاکانی پارتی دیموکراتی کوردستان کورد لەسەر ئاستی بۆ کادرە باڵاکانی یەکی نیشتیمانی کوردستان ئینجا وەرە خوار و بۆ حیزبەکانی تریشا کاتێک لەگەر وەفدێکی دیبلۆماتکاری ئەوروپایی ئەمریکایی یان هەرێمایەتی لەگەڵ وڵاتای دراوسێ مادادەنیشن بێگومانی تاکە داوای ئەوەیە دەستوری هەمیشەی لە عێراق جێبەجێ بکرێت بۆچی لە بەرەوەی ئێمەی کورد پێما وایە دەستوری هەمیشەی لە عێراق مافی بەشەشی زۆری کۆمەڵانی خەڵکی کوردستانی دابین کردووە ئەگەر مادەی 130 کە مادەیەکی هەمیشەی دەستورە جێبەجێ بکرێت بێگومان کێشەی ناوچە جێناکۆکارمان لەسەر نامێت ئەگەر مادەی پاراستنی پاسەوانی هەرێمکە لە فۆرمی پێشمەرگە جێکراوەتەوە ئەگەر بنەماکانی دەستوری بەرامبەر جێبەجێ بکرێت بێگومان ئەم فەوزایە دروست نابێت کە لە ماوەی ڕابردوو بۆی ئەم فراغ ئەمنی جیاوەکاریەوە دروست بوو ئەگەر لە دەستور وەکو چۆن هاتووە پێویست بۆ دەکات قانونی نەفت و گازا بدرێت لە بەغدا بێگومان ئەوسا ئەو کێشانە دروست نابێت کە لە ماوەی ڕابردوو لە بینی ناوەند و بەغداوە بوونی هەبوو بۆیە لە ماوەی ڕابردوو زادەی ئەم ڕێککەوتنە بریتی بۆ لە زوڵاڵ بوون لە بەغدا لەوێن دەریشەوە بە داکۆچی کردن لە مافەڕاوەکانی گەری کوردستانەوە تازەش پێشکەوتنی هەرێمەکەمان لە هەموو ئاستەکانەوە بەڕاست لە ژێرخان لە سەرخان لە بژێوی کۆمەڵانی خەڵکی کوردستان لە بەرزبوونەوەی ئاستی خۆشگوزەرانی لە دابەزینی ئاستی هەژاری هەموو ئەو کاتانێک کە هەرێمی کوردستان شانازی پێوە دەکات بێگومان کاتەکە مە قسەیە لەکە مەبەستم ئەوە نییە ئێمە لە خۆشگوزەرانیە لە لووتکە بین مەبەستم لەوە نییە لە دادپەروەریە لە نووتکە بین مەبەستم لەوە نییە لە ڕەخساندنی ژینگەیەکی خۆشگوزەران بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان لە لووتکە بین بەڵام باشترینی کاتەکان لە دوای پرۆسیسی ئازادی عێراق لە 2023 بەولەوە ئەو کاتانەن کە کورد لە چارچێوەی ئەم ڕێککەوتنەوە دوو هێزی باڵا دەستوانیان لە بەغداوە بە زوڵاڵ و کاریگەر قسە بکەن بۆیە من قسە لەسەوە دەکەم دوا هەمین کۆبنەوە کە وەکو وتم لە دەست پێکا و دوا هەمین سەردانیش کە پارتی دیموکراتی کوردستان کردیان بۆ لای حیزبەکان و سەردانی تریش کە یەکێت نیشتیمانی کوردستان کردیان و بۆ لای حیزبەکان هەموو هێمابێک خاڵ دەکەن ئەویش بریتێلەوەی ئێمە پێویستە کێشەکانمان لە ئاستی ناوخۆیە چارەسەر بکەین کاتە قسە لەسەر چارەسەرکردنی کێشەی ناوخۆی کورتەیە لە باشووری کوردستان ڕێک دەتوانن لە چارچێوەی فۆرمەلەی بکەین لە چارچێوەی ڕێککەوتنامە ستراتیزیەکە یان لە چارچێوەی ڕێککەوتنامەیەکی تری ستراتیزی وەکوتریش بێ و بێگومان لایەنی دیکەش کۆمەڵک ڕەهەندی تر و کۆمەڵک ڕامانی تری تازەتر بە ڕۆژگارەکان گۆڕاوە منیش مەبەسمە کۆمەڵک ڕامانی تر تازەتر بە سەردەمی ئێستامان لە بەرچاو بگرێت بۆچی لە بەرەوەی ئەمە ئامۆژگاری و دۆستەکانمان لەسەر ئاسی جیهانە هەمیشە هێمامە بۆ دەکەن خاڵی مانەوەی کورد لەو گۆڕانکارانەی کە لەبەردەم ناوچەکە هەیە خاڵی بەهێزبوونی کورد لەبەردەم ئەم زۆر دانووسانانەی کە لە بەغداوە لە دوای ماوەی نزیکی داهاتوە دەست پێدەکات بریتیە لە یەکگرتووی کوردە ئەمە بۆ بەغدا بۆ ناوخۆشمانەوە چونکە کاتێکی بەداخۆ من وەکو تاکێکەوە حەز ناکەم ئەمە هەبیتن بەڵام کاتێک هەفتا و هەشتا هێشتا بوونی هەیە کاتێک هێزی ناوخۆ لەولا بەشێوک لەولا بەشێوکی بوونی تری هەیە
کواته ام دو هیزه پیویسی به تفاهم و لیکتگیش نه چون تفاهم دکرد بگمان با تفاهم دکرد که فرماله چی جاواز با رمانی سردمی با خوینوی هاوچش سیاسی کن هاوچش آبوری کن هاوچش اقتصادی کن لسبنمای سودی هاو باش لوش رو لسبنمای سود گیندن با کمالانی خلچ کردستان و رخصندنی جنگه چی آرام با تک به تک کمالانی خلچ کردستان و دوباره دابراش دست خوش که اگه پیش رو که اگه سرواز یعنی اگر امه هر باز رکوت نکم کن یعنی خولنیان شیطی نشتیمانی کردستان و پارتی دیموکراتی کردستان لدوی رکوتنی استراتیجیش کاملا لیکتی گشتن و رکوتنی دیکش هبو به تایبتی بو پیکنانی حکومتی کابینه نو و هر وحاب هندک جار بو هندک مواقف که پیوز بولنیان امدولاینا دب به هاو بشی ور بجیریم بلا معنی قصه اوه و زور اگل هاولاتیانی هرم کردوسان یعنی اوه الان باشه بول رابردو رکوتنی استراتیجی که زور جار هندک لکیش گور استراتیجی گوره کن به یک تلفونی نیوان هر دو سروک مامجلال و کاغ مسعود احاط چاره سر کردن حکمتی امر رکوتنا چی بو؟ حکمتی او دو سروکه بو یا خود اوی که استا بانونه بینین وزعکان زور جیاوستره و قیرانکان جیاوستره و که پیش رو علی رامانی دیکی ده بو مثلا و بر رکوتنی استراتیجی نوی لنیوان هر دولاده بله ولی با خوشحالی و من جمله ها رمان گرد که نفسی که باشه لوی که رکوتنی که استراتیجی تر لنیوان پارتیوی که تیه بنوسره توا که من لگر یکم اقصاکانش ما گوتم که رکوتنام استراتیجی توشی خلل و خوش هاد به هوی اویکا یان جورک بل کوتای هاتن هاد به هوی اویکا نیمال یکیتی به هوی کومل رودا و کو کرنگ زوجا نیکولینی نو باشتر بیا یعنی لا طرف یکیتی او اشکال گوره بو رکوت نه دروس کرا لا قناخ کوتای رکوت نه کیا لبرو استا کمن جمله هور ما بو منفس کی زور باشه لویکا پارتی یکیتی ام هر دکمان هاورین لویکا پیکو بسازین هاو پیمان بین و تیگیشتن بکین هر جناب شباسی که کالی بونمون پیچنانی کابینه نوی ما لازور اشکالتی ترای که پارتی توانیوانا داب نشن گفت و گوب کن و لسر اشکالتی کن تیب پرینن و اقصی که جناب شدی که کالی بونمون لزمانی که رحمت امام جلال و لگل سرگ مسئول برزانی پیکو یا توانی گفت و گوب کن بسازن او قناخی که گرنگ بو براسی و نمانی امام جلال لنیو مالی که تیو بو عراقیش دوخی که خراب بو و رنگ هر بشه کش بیل لوی که بو هکاری وی که رکوتنام استراتیجی توشی او بو اقارب چید که استبلین رکوتنام که نماوه بلام همیشه بونمونه لدوای سرکردکانیش اما ملت چین محکومین که بیکو بجین و او نفسی که استا لایکی تیشمانی کردوسان و بطایبتی لم روژانا بسری وی که اما بسازین گفتو گوب کن هاو پیمان بین کار کن پیکوا که با باور اما لپار دموکراتی کردستان همیشه استراتیجی او من هبوا که پیکو کار کن و زورش لگلاو بوین که رکوتنام استراتیجی و خوی جب جب کرتو بردوامیشی هبیا و ازانم که اما بو نارلم که اما دوباره توشی خلاف و گرژی ببینو لگل اکتری بلام پار دموکراتی کردستان زورترین التزامی با جب جب کردن رکوتنام استراتیجی کردوا و امیدی شکم که لداتوا وک اویکا باور ما پیتی پرنسپی کی گشتي ام ال اویکا ام ال گل هزولان سیاسي کان لګل بزنو ګورانه کتین اشتمان کتین اشتمانی تنان پکاتکان ترکمان او مسیحیش بسازین پکو هلب کین امولات او دان کینو همو پکو بروی برین دبروا روانګام وای ک ریکوتنامه کی دی کی ریکوتنامه کی نوې استراتیجی لګل کتین اشتمانی کوردستان ګریب دریت هر با رساو کردنی او ګوران کارانه شي که هورم که پیش رو باسی که لوی که است پیوسی برامانی دیگه هی قناخ گوراوا هاو چشه سیاسی کان گوراون اوی که من لروجانی رابردو لسرزمانی که محمود محمد اندام اکتوی سیاسی یکی پر دموکرات کردستان جمله بو هر همانشتا که باوربون بوی که ایما بی هاو پیمان بین پیکو کار بکین بلام هاو پیمانی چینوی بلام استراتیجی کنوی پارتی دموکراتی کردستان درگای یعنی والای او دای نخستو لبرام برای که لگل ریشتی یا رب که بو دا هاتو و بو عراق و بو حریم کردستان والا بدلنی ایو ایما لپار دموکراتی کردستان باور منوی لگل هیزو لیان سیاسی کن لکشتی کنو و ام کشتی پیوستی بو هی که هاو پیمان بین هاو راز بین و بتوانین پیکو کار بکین و او قناغانه شکل داهاتو هن به تایبتی سبارت با عراق و نوچکا که رنگ کرد چون لبردم ما ترسیه بید لبردم اگری باشی شا بید باور من وایا که یکی تو پارتی پیوی سب سازین و رکوتنامه ایک استراتیجی نوی لگل یکی تیشمانی کرسان امزا بکین و پیشی و ملزم بین و لو باورشم که یکی تیشمانی کرسانش که ایسا قناغی کی نوی و قناغی دوائی مام جلالو برز پافل طالبانی که سروکی یکی تیشمانی کرسانا رنگ و مکتبی سیاسی شی یکی تی گورانکاری بسرعاتوا اکری بونمونا
بدانشتن بدانستان با گفتوگو جاری کتر یکیتیو پارتی لا اصلی مکتبی سیاسی هر دولانا گلالی رکوتنی کتر کن رکوتنی که با باوری من زور گشگیر و فراوانتر بیل رکوتنامه استراتیجی و او هاو پیمانتی که سه های لنیان پارتی و یکیتی با پیشنانی کابینی نویم حکومتی ریم کردوستان با پیکو کار کردن فراوانتر بکرد و گشه پی بدره و اصلی التزام که با باوری من رنگ دوخی یکیتی لیره بدوا و دوخی یکی باشتر و معقولتر و کاملتر بیه و تایراده ایش گوتاری که رون بیه و سرکردهاتیه که بی خوانی گوتاره کش بیه با باورم که توانیم پیکو کار بکین، هاو برش بین، گفتوگو بکین و الکتریتی بگین و اوی که سبارد بایی که پارتی درگای داخره بید با گفتوگو به همیشه پارتی درگای با گفتوگو و الکتریتی گشتن به طیبتی لگل هزی که که دنشمانی کردستان که امری واقعه که هزی که گوره پارتی دموکراتی کردستان معاملی لگل شیطی رنگ زور جار لسر اساسی دنگ و کرسیج نبو بیه یعنی وک اوی که بشه که لپروسی سیاسی لکردستان هزی که گرنگ و کاری گره که دنشمانی کردستان پارتی دموکراتی کردستان و هاو کشکا خونه تاو که اما بتوانین پیکوا ام قناق گرنگش پیکوا ببین قناقی که باشتر و اگر خلکان یک شاوروانیان وایا که حریم کردستان لبرتم مترسی آیا اکری رکوتنی پارتی و یکیتی رکوتنی پارتی و هیزو لان سیاسی کانی تر براسی استنگکان بگورن با درفت بگورن با قناقی که ایم بتوانین دستکوتی گورتر بو خلکی کردستان بگورن پیدوانی که سر بزیسه که یعنی کاتکا زور بخیرای رابطه بطی لعراق چکو ما بینین يعني عراق بر لقيرانا وتا حكومة عراق بيجنا وتا استا نتائجي هالب الجاردن كنتائجي كوتاي اشتا مصادقة نكرا ولا انداد غي بالاوا بيدواني يعني لهريمي كردوسان توزي خريكا كاتاكا درنا بيبوي كامر كوتنا استراتيجي ياخد املك نزيقونو لنوان بد قشتي لا انا كان بيبو دياري كرايلو لنوان يشيتيو بارتيا براسي خلاص ولا لمان جيدا ويسب دو مانجا خوي عادة عراق و با که هر نومانگی پیش تا حکومت پیکان در رنگا هشت کاد لپیش ما بیه بله مایی که من والی که گشبین بام بودم من ام هاو ریمان برداوم اما جیبو کرد که یکی تیش مانی کردستانیش درگاه کنی اول ای بو هاو پیمانی و بو اوی که بتوانن لگال پارتی دموکراتی کردستان رکوت نامه چی نوی استراتژی امضا کن و هر دو لمان سرانجام پیوی پا بند بین اما مادام رکوت نامه استراتژی هیا لرابردوه با لبرچاو گرتنی هر خوشو کم کوری کش کل رابردو هایی بوا رکوتنامه کی باش بوا رکوتنامه کی گرنگ بوا هر دولا من ها رابون لسر اوی که ام رکوتنامه دستکوتی باشی بوا خلک کردستان هوا چلا اصلا خویا که چلا اصلا عراق و لدوخی سیاسی عراقا کورتوانیوتی لم رکوتنامه سود ورگره بداخوا که رکوتنامه استراتیجی لدوای هجنو سال جبه جه کردن خلکان اگلی کوتن تقا و زور جار تعنی زور خرای پال رکوت نکه که بده جگی داخه نامی و زور ببگرم و ناشمی و زور و برینو گرژیانه بکلین مو لبروی که باورم با هیا که اوی گزشت اکری اما لپره که نوی حل بینوه لسر او لپره نوی رکوت نامه که استراتیجی نوی رکوت نامه پر دموکراتی کردستانی که تینشتیمانی کردستان لپیناو پرستنی برجوتنگاری خلکی کردستان و لپیناو اوی که اما بتوانین اگر لسالانی را بردو هرمی کردستان جوری توش لطوشی قیرانی آبوری توشی جوری لپاشکشا توشی جوری لاشکالیت بوا ایم بتوانین لرگیم رکوتنوا لرگی امسازانو پیکو حال کردنو هاو پیمانی نیویوا بتوانین هرمی کردستان با عراستی که زور باشترو ایجابی تراب باید دست خوشکاک سربسکاک پیش رو یعنی تو اگر بونمونه سازان هبی و رکوتن هبی و اگر لیگ نزیگونوی با تایبتی چکا مزانی یعنی شیطی نشیبانی کردوسان و پارتی دیموکراتی کردوسان راس حاکمی مطلقی هم هریمانین بلام خو زربی جنگ کام با دست امدولایانه وی اگر لچارچوی پرلمان امان هاو تبابن لچارچوی کابینی نویم امان هاو تبابن اگر لناوچه جنو کان هاو تبابن و یک دنگ بن اگر لبغدا یک دنگ بن پیدوای هنده دستگوته کل دست من دا اگر رکوت نشی دیکه هبید چارچه وکانی گشگیر بی و فراوان بی و هیلا نشتیمانه کانی تیاجه کرابیتا و اتوانین او دستکوتان با دست بینین و پاریزگاری بکین و زیادر با دست بینین اما با تایبتی لبغدا و نوچه کشه لسرکان؟ ازازم ده بین پراگرافی وکو پراگرافی که زودتر باز بکم اگو او در بینین راز بید فرم لراستی قصه که کاغ محمود و تبیج پارتی دیموکراتی کردستان جورک لاستیکی تیده هبو چون نظریان باسی هەڵوەشانەوەی ڕێکەوتنامە ستراتیجیکە کراوە و دەنگۆ بڵاو کراوە بەڵام هۆکارەکەی بریتی نەبوو بە مانە هۆکارە ئەساسیەکەی لە پەرتەوازەی یەکێتی نیشتیمانی کوردستان و جیاب و ئیشقاقکردنی بزوتنەوەی گۆران و دروستکردنی بزوتنەوەی گۆرانە بەسەرکردایەتی کاک نێشروان مستەفا ڕەحمەتی بەڵکو
او دو رامانه جیاواز بو لنا پارتی دیموکراتی کوردستان دروز بو بشک پیوا بو هزی اساسی لا زونی صوس بریکی لای بزوتنوی گورانه بروی لو هل بجارنی اوسا روی رزبند جماره کورسکان زیاتری هنا لای جنشمانی کورسان هزی شتنه نا پارتی دیموکراتی کوردستان یا رامانه شتنه نا پارتی دیموکراتی کوردستان پیوا بو نه هر اصلی کا امانن کای چت نشتمانی کورسان و مامزلاق کی عادی دک لراستی امر امانی ک پیوابو هزه اساسی ک هر یچت دیو یچت کی امل دو همین درن زما کان انتخابات سلما یعنی ام حق حقیقتا رکوت نامه چون درو زبیت ک اوس ام غیاب بو رکوت نامه بو درو زبیت منو تو حزب هنگاو بنیم بشوی چی یکسان بالانسی هز یکسان بالانسی هز ما یعنی هاو باش بون نک شریک پیکردن شریک پیکردن اشه دو کس کمپانیا یک دابنین یعنی دوکان یک دابنین یک چند سطا هفته ها بین یک چند سطا سی ها بین دوازه هورد شریکن و کتون اشه سطا پنزه با پنزه بی که اما شریکی بالانس را گرتن مادم هفته و هشته هی مادم زانیاری و پاراستن هی مادم کوی دامو دزگاه و جنگکانی حکمرانی لسلیمانی هی و کتون لحولیر هی مادم پیکاتی حل بجاردنکان لحلبزه سلیمانی بشیوه که لحولیر و دهوگ بشیوه ترا مادم جورک لجورکان واقع اچ تایبت من بو حریم دروز بو کاتی گفتکان دین دستن بششان دستن سلیمانی بشکدین حولیر و بنمونا آخر امری واقعی که نتونی لایه. دیفاکتو یک دروز بود که من باش به حال خم امیدم دکرد هاوشیوی ولاتم به دو هفته و هشتا دو ام دو شیوانه نبا یعنی باشیو یک با و کو بلام اما واقعی که هست. بله. کاتک به معنای دروس کینوا دبد لسب نمای بجداری هاو بشی یچتی و پارتی لایکو بجدار پیکردنی لاینه کاری تر بلای چترا. چونکه تو ور سیر بکن. رفراندوم رویدا. یک اگر در هواش تکانی رفراندوم، یک کوت تکانی رفراندوم، 16 اکتبر، لذذدانی پارسگاری کرکوب، لذذدانی سطح پنزای باشو جغرافیای باشوری کردستانه. اگر اوسایی چتیو پارتی لیو بانه دیان توانی نصاب قانونی لانجمنی پارسگای کرکو که بروینن لیو پارسگاره چی کرد روز بکن که سطا پنزای ترسری چشکانی اسای کرکو زول مستمنه یلن لیو نوچانه داره اما تمام کداله اما پیما داله اگر ام دو هیزه یه گرتو بین ام حالت رونه ده که ایسا لجر فرمی پارسگاری تازه کرکو که بجورک لجرکان پروسیسی با عرب کردینه واحیا و کچون لیرو لیو خلق داده دادی تی هاوار دکا اگر ام دو هیزر رک بکوین ام فراغه امنی دروز نبید که ایسا داعش تراتینی تیده دکا روژگ لا مخمور روژگ لا سنوری کرکو که پلا ماری هیزی پیشبرگی کردستان نادا شهیدی پیشبرگی تیده شهید نکا اما ندر انزامی او ناتبایی بون کلماوی را بردو لا نیوان ام دو هیزر سر چی روی دا اشه بنمونه لنیم پارتی و بزنوی گران ناکوچی هبی وکو بینیش من رویده بلام نبو های تکدانی استقراری آسایشی هر باشوری کردستانه وکو بینی من وکو سروچ پلمان رواند کرا و کمال حالتی لو بابتو کم نمی بس لیو کم بلام چشل بینی چتیو پارتی ام کارساتانه لی رود داتو ایستا یچتیو پارتی با امو هیزو توانه خوانو دیانوی قربوی پارزگاری کرکو بکنو تا ایستا پیمان نکراو اما چه مکه شه خلچ یریم کوردستان الین یعنی هر کاتی اگر ناکوشی له نیوانی چتیو پارتی به لبر او چکه امدولانه هیزیان به دسته و چک وکوته اما ته سی گورکه بوسه خلچ یریم کوردستان یعنی بنمونا اسای پارتی چتی لګه هر هیزګ له هیزه کانیت ناکوچی هبیت مایی مترسینی بو سر هریم کوردستان وکوی کی چتیو پارتی ناکوچیان هبی مایی مترسی له هریم کوردستان بدزدی کوملانی خلچ کوردستانش اگر ایما قرار پروش بین بو دهاتوی ام هریما اگر ایما پروش بین بو آمده کاری بو دهاتوی ام هریما دبی کوملک بیر کردنوی تسشی حزبی ام زیاتر ام کمتر و بلاو بنیم بلکو بابتا گشتی که گشت گرکم هاورم شد چی وید ایما اگر همو ما ناو کشتیک بین آسایشی دهوک به هولیر نیه آسایشی دهوک به پینجوین و حلبزه و کچون آسایشی سلیمانی با هولیره یعن بخباته کواتا ایما ویستی که یا بی ویستی خومن ایما دبید لیو هریم بین من سیر دکم تو ور سیر که سنه و شیعه عراقی لیش تیکا کوگنیم بلام که دیتا سر کرده همون ناکوچکانیان بلاو دین کوک دبید ور سیری
رزب تيب أردوغان كا كاتك ناكوشي دبيت لقوا ولاتي وكو روسيا أردوغاني إخوان بيلو باور أمادية سازج لقر ولاتي وكو موسكو بكا كالدين مسيحية وكو تشون كاتك بيوسي بدانو ساندنا لقر لگر لگر آذربایجان دیکه و کدشون پیوستی بدان استاندن لگر بشکل ولایت کنی ناوتشکو کل روی مذهبی و زوریج ناکوک بود ولی که عادت سر مسایدی ام جغرافیا لبی کوکن تو ور سری ایران که به همه شیوا اکوات دولت تو سری داعشش به هر لام اخیرانه او تابونمونه خو برانبر که کرد که دشمنه لە مەخمور پەلاماری یزی پێشمەرگا دا و لە گەرمیانیش پەلاماری یزی پێشمەرگا دا ئێمە کە لە جغرافیای هرمی کردستان تیپار بودن چینه خواره و بنم نل بغداد لناو گورپانی پلمانی باوابلم گورپانی پلمانی بغداد شو اما نرن فرانه کاندید امرنگه بقاد اون دیدن ام فرانه کاندید کاندیدش کرده کاتک داعش زیاوازی پینکا کاتک حج زیاوازی پینکا کاتک روت سیاسی کانی عراق زیاوازی پینکا ای که وقت مال ویرانی تی امت زیاوازی پیدا کرد بلام مکوتم تبابون ما لبغداد بود دست پیدا کرد تبابون من به لحولیر بالانس من لبغدا بود دست پیدا کرد بالانس من به لحولیر که وقت همو آوانا تاکری یکترم بلام کار راست که بله وکو بینی من ل تازه ترین سردانی مگورک نوینری سرچی آمریکا با روشلاتی ناو راستو با کوری آفریقا لیو با باشه و فرمی کانو نا فرمی کانو دست پیکره بو دانشتن لسر اما دست پیکنه و چون بتوانین بشوی که ولا بغداد کردیا گرتوبین لپیشتریش کاته جنرال آقانی دیتن اسم دیتن لویندر ولا گر هر دو کیزی بالا دست دادنیش و کیز چیکاری گرین اوس همه شت قصه لسر و دکا و کو بینیش ما ولاتانی اروپایی و کاتک اموشگاری کردکن همه شت قصه دکن بسیار لیره امه بو هم دوستکان من یان دژکان من ام جیاوازی ناکم بو ایمه بیکن بو یک سکه تو راستا کاری راست بردمی کوملانی خلق کردستان کار درست کلا بردم هیز سیاسی کانی هریم کردستان آواه بیکرد نو حزبی کانی هم بلاو بنیم بطل بغداد و بشویه چی کردانی گشگرانه الهام لو کاتانه ورگرن کد زنابی مام زلال بلجیان آواهو با پال پشتی کاغ مسعود برزانی و پیکو ل بغداد و دیان کرد کاری گرتر زولالتر لیو دمان توانی داکو چه کم کنی به همه شیوا اگر بتوانید یا گرتوبین چش حزبی کان بلاو بنین و بتین چش نتواتی کان لبرتاب گرین دتوانی قربوی ام دوخانش بکنی و کبسیاره که زنابتا لبدس سینانوی ماده سطا پنزه باش خاچی باشوری کردستان لگرانوی شایسته دستوری کان مان لگرانوی شایسته دارایی کان مان همو اوانه دتوانی کاری گرتر بکنی چون که خوشبختانه با ایما خوشبختانه ایم کاتک دیبینین هیزا شیعی کان بشه یک پرتوازن کاتک دیبینین هیزا سونی کان بشه یک پرتوازن اما جنگی چی لباری با ایما رخصان دوه که کرد بتوانید چون که کرد باشتر تباتره براور بشه کرد باشتر تباتره براور برسو با سونه کلیست آبازده که اما نبکنه هاوینو بتوان لیو یه گرتو با دست خوش کاک پیش رو جان کاک گسر بس که ایما اوانه تبابین لسر ام مسئله گرنگانی که پیوندی هی با خاشی هرمی کردستان و که لباشوری کردستان این پیوندی هی با آسایش اجتماعی منو پیوندی هی لداهاتوه با قواری هرمی کردستان و که همیشه مترسیش گوری لسر بوا هم لین دراوسی کان من هم لخودی عراقی شو تا چند ده یعنی من امی پرسیاره که محاب کم تا چند ده گرنگا یعنی متمانه بگره تو نیوان سرکرده بالاکانی ام دو حزبه که یچیتین اجتماعی کردستان و پارتی دیموکراتی کردستان هم چکل رابر دو متمانه نیوانیان تا رادیگ لغبو بو تا چند ده گرنگا امان هاو رابن لسر و پرسانی که پیوندی هی هم بخودی لاینکانی نو که پارتی و یچیتی ها انجالیش و بخل شهرمی کردستان و خاش شهرمی کردستان بله والا هاورم پرگرافی که باز که لباروی که قسەکانی و تەبێژی پار دیموکراتی کوردستان کاگ محمود محمد مطاطی بوو بێت لە ڕاستیا من هەز ناکەم ماوە بێت لە بەرەوەی کە پەرەگرافێکی کورت و پوخت بوو کە لە دووسێ وشە هەڵێت شتێک نەماوە بە ناوی ڕێکوتنامەی ستراتیجی و سۆرە سەرۆکۆماری عراق پشکی کوردە یعنی لە کورتترین دەستەواژە و بە چەند وشەیەک
تقریبا موقفی پارتی با رونی راگه اندولوی که اشتگ نماو بنای رکوتنامه که کما گزارش تبوی که پارتی امدهیه بو رکوتنی که نوی لگلی که دین شمالی کردوستان و اثر کماری عراقیش پشکی کرده و هیچی زولانی که سیاسی نیه که وابزانید که بو یگلا بوتوانه هورم باسی وی که دو اداره لو مونی را بردو زغ بوت او باسی هزکان 7 و 8 هند یشتي دي کړت براسی بشکی کی ګوره لو زغبونه پوندی بو هه ک دوای التزام نکردن بر رکوتنامه استراتیجی او زغبونه و نزیات رویا دنا لو زمانی ک روان شاد مام جلال مابو یک دینشمانی کورسان التزام بر رکوتنامه کا ک و پر دموکراتی کوردستان و کمیشه با رکوتنامه کو ملزم بو امام بینی که رکوتنکه قناق با قناق برو پیش آسید و زور اشکالیتیش روی ایا زور جار بلان بدانشتن با گفتگو توان را حل کری بداخو لدوائی ریا مرحبا مسئله هاو سنجیه نیه یا خو توازنیه زلنیوان هر دولایه یعنی خو بر رکوتن استراتیجی کش هر او یعنی وارد و یعنی قصیل سر کری والا جی خوی که رکوتنک استراتیجی کراو کمال بندو خال دار رجراو هر دولای رکوتون لسروی که ام رکوتنامه جیب جیب کن رنگ زمانی که رکوتنامه کرا بید استی که تو پارتی زور لیکتریش دور نبو بیتن لبروی که ما باورمان وایه که پیوستا رکوتنامه که نویب کری و براسی حکاری اوی که زقبونو دوی داریش پیوندی با لعدانی بشک اگر همو یکی دینشمانی کردستان نبی بشک لیکی که دینشمانی کردستان لرکوتنامه که سرانجام روداوی خرابی بدوی هد هورم باسی اوی که 16 اکتوبر بشکل درایشتی رفراندوم که با باوری ما زاده ناکوکیکانی نمال یکی دینشمانی کردستان بو که زور لسرکردکانی که دینشمانی کردستانیش لزمانی رودان 16 اکتوبر بلو بابتو لیدوان و گفتگو بیرنامان هی که من نامی اماجان پیب کم لکات یکی او های که برایر ایم داب نشین گفتگو بکنو رکوتنامه که استراتیجی نو دابنین و اشتی که رنگ زور جرمایی نگرانی پر دموکراتی کردستان بیاوه که یکی دینشمانی کردستان هم دیجار تاگروانه بریاری او بونمونه لدانانی سرک کمار لخولی را بردوه ببیر رزامندی پر دموکراتی کردستان سرک کمار عراق دزنشان کرا راس لپشکی کرده بلام پیویز بو که مادم اگر پرتیو کتی رکوتنامه چان هیا و هاو بشی و لکتر دیگشتنیان هیا گرنگ بولا بابت چیوایا لنیو مالی کور رکوتنی لسب کری و هزی کی وکو پر دموکراتی کردستان که ایسا نگر هزی کمال لسر آسی هریم کردستان لسر آسی عراقی شکی غلا هزا گورو کاری گرکان لبرو براسی پیم خوش یعنی لا دیو واقع کشو قصه لسرم بابتا بکین راست ایما نهاتون اکتری بیشنین نهاتون جاری کتر برو زمانی گرژی خو مانا راستا بکین هاتون گفتگو بکین لسروی که اگر ایما آشتین آشتر بین و اگر ایما تباین پیکو تباتر بین و باور من بو هیا که اکری رکوتنی کی گرژی رو باشتر و گنجاو تل رکوتنامه استراتیجیش گری بین و رنگ اگر بونمون رکوتنامه استراتیجی قناق یک به بو ایما برلو رکوتنامه کی بو جوره نبو بیت ایما استا ازمونی رکوتنامه استراتیجی من هيا که ابینین که باشکانی چی بون خرابکانی چی بون چی هزی کی سیاسی زیاتر پیوی ملزم بو و کی کمتر به هوکارکانی ناکوکینی و مالکی نیتوانی و زور التزامی پیوکا استا کاتی کی زور باشه لو یگر رکوتنامه کی دیکا مور بکری دلنیام او رکوتنامه که به دانشتن و گفتگوی چرو پر و قول و راشکاوی اوید و لدرنجامی رکوتنی که لگفتگو با رونی و بزولالی قصه کردن و گفتگو کردن و نوسینوی دقی رکوتنامه که استراتیجی نوی بباوری من زمانی زور شتی باشکات نکر با پارتیوی که دی با خلکی کردستان با هزولان سیاسکانی دیکش لبروا باور موایا که زور روداوکانی یکی که رکوتنی نوب کری لنوانی شدی و پارتی هاشو رکوتن استراتیجی اوی که من لسان روش را بردو بینیوما و یعنی راسا بشک لکوادرانی چیتی هندشتی گرژو رنگ تارا دیگر نامه قولان باس کرده به لبابتی و رکوت نامه بلان برای من لگشت اوی که من لقیاده چیتی نشمانی کردستان جمله بو موقیف رسمی چیتی وازانم که یکیتی آمده سازی هی با رکوت نامه چی نوی لگل پر دموکراتی کردستان رکوت نامه که تصور کم رنگ هندی زمان تی پر ریبو زمین سازی بو کرا ابي بو يبكين و لكاتي ساشا كيتو بارتي بيكو هاو بشي حكومتو برلمانو زو بروجي سياسيين بيكو و شريكي اداردان هرمي كردستان لبروا من بباري من ريكوتني كيتو بارتي كاريكي قرصو استمنيا بلكو خالي هاو بش زياتر لا خالنا كو كان مان و اكري ايما لا دهاتو نزيكا دابنشين گفتو گوب كين اگر بريار ايما بتوانين لقل شيعو سوني ملاتا بجينو هالكين
یکی تو پارتی آسان تر تو آنم گفته گفته کنیم ولی ناخوی خمانا بیشتر گیشتن. من دو تا شروع کردم چون کاتم آن نم او لگر لم اوی کمتر لخولش که پیام بلیس پاستا کم کار سازی. لگشت رنگا ایم ال پارتی دموکراتی کردستان لسر کوتای رکوت نکا رنگ نیگران بینو و تعلیق و سرنجی خمان من هیا. بالام خوشان آماده کردو با قناغی داد رکوت نینه. بالام پارتی دموکراتی کردستان اوی هز سیاسی که همیشه لگل آشتی پیکو سازانه. و هولین با جانشی برپرسیارانه و بو روح کردستانی که لپیشوتر ریکوتنامی استراتیجی ما نوسیوا ریکوتنی که استراتیجی نوه ریکوتنی که استراتیجی لپینای برژاندگانی خلق کردستان امزا بکنه نسوش که اگه سرباس پاسم که اگه پیش رو جنابی شد و که کادری پیش گوتوی شیتی دو اوتو سرنجی خود لن باری در راستی ها دو کوبنوی فرمی کراوا یکی چند نیوان مکتبی سیاسی پارتی دیموکراتی کردستان و مکتبی سیاسی یچیت نیشتیمانی کردستان و ابو مبودی چی پارتی دموکراتی کردستان ها تشریف هینا سلیمانی لیو هردگ لا کوک بون لسروی پیویز دکم دو هیزه یه گرتو بن و لدو ایوشو کوبنوی لوتکل نوان هر دو کاو سروک مسعود برزانی پاول طالبانی انزام درا لیو شو هردگ لا کوک بون لسروی کواتا مبدئیا بشه و فرمیه کل نوان هر دو کیس نیتی که که بهاو بشی بچن بغداوا او حالتی دوباره با امیدوارم باش به حال خوام اما دوباره نبیتو کاتک یه چیت نشتیمانی کردستان کاندیدی ها بو پارتی دموکراتی کردستانش کاندیدی ها بو چونه نام ململانه پرلمانی و در انزام کاندیده که یه چیت نشتیمانی کردستان در چو بلکو کاری باش اویا پیکو کاندیده چی یه چیت نشتیمانی کردستان با بویستی یان با رزامندی یان با راویجی کوی هزکانی باشوری کردستان چو که قراره هر کس یک مندت سیت بغدا لسر و کمر لذیگری سر و وزیران لذیگری سر و پارلمان لوزیرکان و قرار نیه نوین رایتی یه چی تیپ کابتنا یا قرار نوین رایتی پارتی تیپ کابتنا بلکه قرار نوین رایتی کوی پیکات کام بکره کاری راز دبردم یه چی نشتمانی کردستان به تایبه چو که پست سر و کمر قرار کاندیدا که یه چی نشتمانی کردستان بیت راویش دگر پارتی دموکراتی کردستان راویش دگر کوی هزا سیاسی کانو لذوذا بوی کاراکتر اگه بذاری تبرخدا، ام کاراکتر این نرایتی کوی پیکات کانی. و همون لعکش پشگیری بکن. با همون لعکش پشگیری بکن. و کدشون او ساکاتک زنابی مامزلا سرو کمر بو، اتر همو پشگیریان کرد. ام هاو باشی، ام یه چتیا زمین. هاو باشی بوی تدی که پیچرخته تو نلی که بونم کندی دیکی کدی نشمنی کردستان. یعنی امیدی ما ویا پارتی چتیو هزولان سیاسی کان پیکوا کاندیدی کی گونجا و بالا راست کاندیدا کی براوی پارتی شو بابن بریکوتن بیس پاس سنه کوردستان بیر اکری سپاس بو هر یک لمیانه بر زکانم که اکبر روسی کادری پیشکوتی شتی نشوانی کوردستان کلا سودلگام سپاس بو که اکثر زمانی کادری پیشکوتی پارتی دموکراتی کوردستان جناب شتاب ما شو سودلگام سپاس سنه گس بالای بیرانی برای الخیم شی پانوراما تام پیشکش کرم میشه ساغ و تندروز باش خواتان لگال